بله اف دمه و دمه بینرین کردستان تیوی باشتر و خوشتر آکرێ جوان دوره ناو داره به همی آلن خوبه ایک جوان آلن آلن پروردەى جبرکو کبنترین قطاب خانه سر آسته هری ما کردستان باجر آکرێ جی کبنترین قطاب خانه هبو افرکه شانده که مۆزەخانەى پروردەى هەولێر بەهەماهەنکى گل و بریا پروردەى آکرێ قصد باجر آکرێ کریا و شانده و قصد بریا پروردەى آکرێ کریا دیوچون و هروها کار کردن بود درست کردن مۆزەخانەى پروردەى باجر آکرێ تیتا کردن جبرکو آکرێ جی کبنترین دکار میشون آکرێ جی کبنترین قطاب خانه سال 1920 هاتیه دامز راندن اگه هف کارم در بخید افشاندن حال قطاب خانه آکرێ یا بناراتن به همه هنگی یا بریا پروردەى آکرێ و هروها رای بریا قطاب خانه آکرێ بناراتی نها و هروهای بریا هاتیه خانه نشین کنون هروها کساتی باجر آکرێ این حز و هروها خم خوری بوده برای آکرێ های کار دکن و دیف چونت کن سروان تو مارو او بلگه نامن کبنارین و قطاب خانه پروردەى تیتا کرن برمو چندی کل آینده این زیگ دا بکارن مۆزەخانەى پروردەى باجر آکرێ درست بکن مین مۆزەخانەى پروردەى بارز گاه هەولێر را پایتخت بوبتر زانیار نهاب شای که راسته خوک کاک امید گل مونده و ببره مۆزەخانەى پروردەى هەولێر کاک امید اگه کرم که لیر اگه بحث بکنی مرم هم گل سردان آنگو با آکرێ و هر واده چکار کن بودانان مۆزەخانەى پروردەى باجر آکرێ بله تن باش بگمان حتی اما امرو بشاری آکرێ دلال و جوان پالپشتی چی یا خود هدفی چی مجویی من هیا امانزیک من هیا که سال 2014 لشاری هەولێر یکم مۆزەخانەى پروردەى بنای مۆزەخانەى و ارشیفی پروردەى کرایه و هەول ماندا ئێمە لە هەموو پروردەکانی تری هەرێمی کوردستان ئەم مۆزەخانەى هەبێت بێگومان هاتنی ئێمە ئەمڕۆ بە هاوکاری و پاڵپشتی بەڕێوەبەری پروردەى بەڕێز مامۆستا کاروان هەوڵیەکە بۆ دامەزراندنی بۆ ئەو ئەرشیفکردنی مێژووی پروردەى لەو شارە مێژووی جوانە بەڵێ سوپاس کاکمێل هەروەها مامۆستا کاروان زار گەندە مامۆستا گەکەرەم کە لێرە بەبەری پروردەى ئاکرێ ئەگە بەحس بکەی پلانە وەکو پروردەى ئاکرێ بۆ دروستکردنە مۆزەخانەى پروردەى ئاکرێ چێ جبەرکو ئاکرێ جی جوان دەبەرێ ناو دارە جە ئالین پروردەى و کەبنترین قوتابخانە ئاکرێ هەیە پێشەکی بخێرات ناگوت کەین و بخێرات نە جەماعەتی هەولێر کەین کە هاتینە لە مۆزەخانە پروردەى پلانە مە ئەوە مۆزەخانەیەکە کەبنار یا پروردەى لە ئاکرێ دروست بکەین و کو کەبنترین قوتابخانە لە ئاکرێ لە ساڵە 1920 هاتیە دامەزراندن و ئاکرێ ئەولە تا تەناسین بەرینوکە مەڤێتن کو تشتەچوە تۆ بکەین ئەرشیفێ دەبەرە ئاکرێ بە هەموو دەبەرێ دیە دنیای و کوردستانی بدەینە نیاسین و ئەڤ ئەرشیفە هەر بمینیتن وەکو مێژووەک بۆ دەبەرە ئاکرێ مامۆستاکاران کوتت گەل من دەبن بەلێ دەسنوورە قەزا ئاکرێ قوتابخانە ئاکرێ یا بنارات سال 1920 هاتیه دا مزران و 100 سال سر جیه و قطابخانه در بازمین و اف قطابخانه جی خودان ارشیفه که دوله منده پروردەى یا نها جی را ببری یا پروردەى ئاکرێ به همه هنگی دیگر مۆزەخانەى پروردەى یا پارزگاه هەولێر کار دیکن بود درست کنن مۆزەخانەى پروردەى در سنتر قضا ئاکرێ هر هبیر اینجبر دست خوش